هەولێرۆ بەڕێز سالار عوسمان چاودێری سیاسیمان لەگەڵدا بەڕێز سالار عوسمانم کاتتان باش پێتان وایە بە چ ئامانجێک کە بەم شێوەیە لە زۆر بارودۆخدا بە تایبەت لە سلێمانی و دەوروبەری خۆب شاندارەکان بەلاڕێدا بێت بەڵێ ئەو کاتتان باش سلااو ڕێزم بۆ بینەرانی خۆشەویست بابەتێکی گرینگە بابەتێک کە لەگەڵ خۆیدا پرسیاری گەورە هەڵدەگرێت و زۆرێک لە خەمیش هەڵدەگرێت کە بەداخەوە زۆر جار قسەمان لەوە کردووە کە خۆپیشاندان ئەگەر بەشێکە لە کردێکی شارستانی بۆ بەلاڕێدا دەبردرێ و تونند و تیژی دەکەوێت ناوی و زمانی زبر و بێڕێزی دەبێتە بەشێک لە هاواری خۆپیشاندەران من دەمەوێت بە دوو پرسیار دەست پێ بکەم یەکەم خۆپیشاندان بۆ بەم شێوەیە دەکرێت ئایا ئێمە ناتوانین هێمن ئارام شارستانیانە نیشتیمانیانە کوردستانیانە خۆپیشاندان بکەین ئەمە پرسیارێکە دەبێت خۆپیشاندەران سەرەتا لە خۆیان بکەین و دوای ئێمە هەمومانم پرسیارە لە خۆمان بکەین پرسیاری دووەم خۆپیشاندان داواکردنی ماف داواکردنی هەر حەقێک بۆ دەگاتەوەی تۆ سوکایەتی بە ئاڵای پیرۆزی کوردستان بکەین ئەم چەند پرسیارە پرسیاری وجدانین پرسیاری میدیایی نین بە قەدەوەی پرسیاری ئەخلاقی وجدانین بۆ خۆپیشاندان تێکەڵ دەبێ بە زمانی زبر و تونند و تیژی و وێرانکاری و سووتان و ناشنکردنی وڵات دووەم بۆ خۆپیشاندان داواکردنی مافێک لە مافەکان یا هەر پرسیاریش زۆرە لەسەرەوەی ئایا دەرماڵە مافەیان ئیمتیازە ئەمە بە زێ دێڵین بۆ بواری خۆی بۆ داواکردنی چ قوتابیانە خوێندکارانە سەری دەچێتە نێو بێڕێزیەکی گەورینێتەوە یەویش سوکایەتی کردە بە ئاڵای پیرۆزی کوردستان ئاڵایەکە بۆ هەمومان دروستکردنی کبریا ناسنامەیە پەڕینەوەیە بۆ دنیا ئەم دوو پرسیارە پێمان دەڵێ کە بەداخەوە ئەوە قوتابیان نین ئەمە خەڵکی ئازیزی سلێمانی نین ئەوە کوردستانیانی ئەزیز نین ئەم کار و کردەوەیە دەکەن ئەمە بەداخەوە مطبەخێک لە کوردستان هەیە بۆ سوکایەتی کردن بە کوردستان ئەم مطبەخە خەڵکی سیاسی باڵادەست و خەڵکی تریشی تایە دێنمیان ناوخۆنی سواری شەپۆلێکیشی تێدا ناڕزایەتیەکان دەبن ئەم پرسیارە وەڵامی بەڵگەداری دەوێت ئەوەی لای من هەیە وەکو چاودێرێک من پێم وایە زۆرتر سیاسی ڕقنی ناوخۆیە بۆ تەسفیاتی سیاسی بە تایبەت لە ناو سلێمانی کە ئێستا بەداخەوە سەری گەورەی شەڕ لە سلێمانی هەیە کێشە و ململانەی زۆر هەیە خەڵکێک هەیە لە شکستی هەڵبژاردنەوە دەیەوێ وەرەقەیەک دروستکە خەڵکێک هەیە لە نێو خۆی حزبەکەیدا کێشەی هەیە دەیەوێ پشێوی دروستکە خەڵکێک هەیە لە دەرو دراوسێش بیانەوێ ئەم وەرەقا ئەم خۆپیشاندانانە بە قازانجی خۆیان بخۆزنەوە لەوانەیە هەموو ئەمانە بەیەکەوە وەشتی تریش ئەو حەقیقەتەمان پێ بڵێن کە بەڵێ دەستێک مطبەخێک نیازمەندیەکی سیاسی هەیە بە بەردەوامی دەیەوێ نیشتیمان ناشیرێنکە ڕەمزەکان کرێت و ناشیرێنکە یەک ڕیزی نیشتیمانی تێک بدا یەک ڕیزی سیاسی تێک بدا و ئاشتی کۆمەڵایەتی تێک بدا دەبێت خۆپیشاندەران حزبە سیاسیەکان پەرلەمان حکوومەتی هەرێمی کوردستان میدیاکاران لەو حەقیقەتە تێبگەن خۆپیشاندان بە ئارامی دەکرێت و دەکرێت تۆ لە نێو ڕستەی ئارامیدا پەیامی خۆت بگەینی لە نێو خۆپیشاندانێکی مەدەنی نیازی خۆت بگەینی بۆ دەبێت بە ئاژاوە ئەلێرەدا ڕاوەستین وجدانیەن واز لە حزبەکانمان بینین وجدانیەن ڕاوەستین بۆ دەکرێت خۆپیشاندانێکی ئارام بکەین و داوا و مافەکانمان بگەینین بۆ ئەم
ئارامیان دەبێت بە پشێوی سوتاندنی بارەگا پەلامەردانە بارەگا حزبی و حکومیەکە هەموو ئەوانەی دژی کوردستانن دیاریشە چێ بۆ بەڵگەکان من پێم وایە لە هەر کوێ گرژی هەبێ ئیهانەی وڵات هەبێ سوکایەتی بە ئاڵای کوردستان هەبێ پەلامەردان هەبێ بۆ بارەگا حکومیەکان حزبیەکان کە ئەوانەی مۆڵەتیان هەیە بە قانون حزبن بۆ نمونە پەلامەردانی کتێبخانەی گشتی پیرەمەگرون سوتاندنی کتێب ئەمانە چێ دەیکەن ئەگەر دژەکانی کوردستان نەبن زۆر ڕوونە لە لای قوتابیانی ئازیز خوێندکارانی خۆشەویست تێکۆشەرانی وڵات هاوڵاتیانی سلێمانی چێن دژی کوردستان ئایا ئێمە تا ئێستا دوژمنەکانی خۆمان ناناسین ئەمە پرسیارێکی زۆر سادەیە بەڵام زۆر قوڵە ئایا ئەوانەی دێن ئاڵا ئیهانە دەکەن چێن جگە لە دوژمنەکانی گەل بۆیە ئەگەر گەنجێکی بە خەم و بە ئاگا و یا بێ خەم و بێ ئاگا سوکایەتی بە ئاڵا بکە دڵنیابن لەوەی کە دەچێتەوە نێو ئەو بەرژەوەندی کە بەرژەوەندی دوژمنانە بۆیە من دەمەوێت لێرە شتێکی گرنگ بڵێم بە ڕێزان ئەگەر کاتە بێ ئێمە لە کوردستان نابێ ڕاگوزەر بژین و ڕاگوزەر بیر بکەینەوە و ڕاگوزەر بچێنێ نێو مێژوو بەداخەوە هەرێمی کوردستان و زۆر بەداخەوە لە سلێمانی خەریکە ڕۆشنبیرانی کوردستان ڕاگوزەر بەسەر ئەم دیمەنانە تێدەپەڕ بەداخەوە بەشێک لە هونەرمەندان و ڕۆشنبیران هەڵوێستی زۆر جوانیان هەیە بەڵام بەشێکیان بێدەنگن بێدەنگن لە ئاست سوکایەتیکردن بە ئاڵا بێدەنگن لە ئاست خیانەت بێدەنگن لە ئاست ئەم هەموو بێڕێزیەی بەرامبەر بە خەڵک دەکرێت بەرامبەر بە کاسبکاران دەکرێت ئەرێ پرسیاری جددی ئەوەیە ژیانی کاسبکاران لە سلێمانی بۆ واتێک بچێ قوتابخانە و خوێندن و خوێندنگا بۆ واتێک بچێ ئاڵا و ڕمز و بوارە نیشتیمانیەکان بۆ واتێک بچێ بۆیە من پێم وایە گەلی کوردستان نابێ ڕاگوزەر بەسەر ئەم دیمەن و خەم و برین و زامانە تێپەڕێ ئەبێ قوڵ بین هەر گەلێک هەر فئەیەک هەر نخبەیەک ڕاگوزەر بەسەر قوڵایی ڕوودا و بویەرە نیشتیمانیەکان تێپەڕێ بە ڕاگوزەری دووچاری خەمی زۆر گەورە دەبین هەر بە نمونە خیانەتی گەورە کرا لە کوردستان خەڵچێک ویستی بە ڕاگوزەری بەسەریدا تێپەڕێ ئەمە نەتیجەکەیەتی ئەگەر ئێمە لە کاتێکدا کە خەڵچێک سوکایەتی بە عێراقیب کرد لەو ڕۆژەوە یاسا پەلیگرت بە یاسا لەو ڕۆژەی کە خیانەتی 16 ئۆکتۆبەر کرا یاسا پەلی خیانەتکارانی گرت بە لەو ڕۆژەی کە سوکایەتی بە مقدەساتی ئەم وڵاتە کرا بە پێشمەرگە کرا بە ئاڵا کرا لەو ڕۆژەوە یاسا پەلی ئەوانەی گرت بە ئەمڕۆ تووشیەوە نەدەبووین خەڵک بەم شێوەیە دژی وڵات بێ دژی نیشتیمان بێ دژی ڕەمزەکان بێ بۆیە بەڕێزان ئەوەی من باسی دەکەم لە بەعدێکی نیشتیمانی بە زێنێتێکی نیشتیمانی بە معالجەی نیشتیمانیانە دەمەوێت قسە بکەم دوور لە هەموو حزبایەتێک هەرچێ نیشتیمان ببینێ ئەمە قبول ناکە هەرچێ خەمی قەومیانەی هەبێ کبریایی قەومیانەی هەبێ قبول ناکە ئاڵای کوردستان یا ڕەمزەکان یا تاریخی وڵاتی خۆت یا ئەم هەموو پیر ئاخر بەڕێزان خۆی یەکریزی نیشتیمانی بەشێکە لە پیرۆزی ئاشتی کۆمەڵایەتی بەشێکە لە پیرۆزی دائیرەی دەوڵەت بەشێکە لە پیرۆزی ئەوەی دائیرەی دەوڵەت دەسووتێنێ دایرەی نەوەکانی خۆی دەسووتێنێ مێژوو بەڵگەی خێزان و خانەوادەکانی خۆی دەسووتێنێسوکایەتی بە مەلەفاتی باوک و باپیرانی خۆی دەکا بەڕێزان و ئاکادیمیەکانیشمان بێدەنگن بۆ بێدەنگن بەڵێ ئانی شێ ڕێ لێگرتون لەوەی قسە بکەن ببوورە تێنەگەیشتم مەبەست تۆ بەس لە بەشی قسەکاندا باست لەوە کرد کە بەشێک لە نووسەران و ڕۆشنبیران و هەندێک لە ئاکادیمیەکانیشمان لە بەرامبەر ئەم باڕودۆخی ئێستا هەیە و بە سوکایەتی کردن بە ئاڵای کوردستانە بێدەنگن بۆ بێدەنگن یانی چی ڕێ لێگرتون قسە بکەن بەداخەوە دەڵێم کەشێکی خراپ لە شاری سلێمانی هەیە زۆر بەداخەوم سلێمانی پارچەیەکی زۆر ئەزیزە لە ڕۆحی ئێمە و لە ڕۆحی نیشتیمان و لە ڕۆحی مێژوو جۆرێک لە ترسان هەیە لە سلێمانی سیاسیەکان قسە ناکەن سیاسی تێکۆشەر هەیە هەموو ژیانی خەبات و پێشمەرگایەتی بۆ لە سلێمانی ناوێت قسە بکەن هونەرمەندی زۆر بەڕێز و نیشتیمانی هەیە لای ئێمە باسی کردووە کە ناتوانێت قسە بکەن بۆ ئێمە بەداخەوە تەجرەبەی بیدایەتی معارەزە لە کوردستان سۆشال میدیایەکی بێسانسۆر
نبوونی پەروەردەیەکی نیشتیمانی نبوونی یەک ڕیزیەک لەسەر سەوابت و ئیتفاق لەسەر سەوابتی نیشتیمانی بازارێکی سۆشال میدیای دروست کردووە پەلامەردەرە باش دەکاتە شاش و شاش دەکاتە باش ناپاک دەکاتە پاک و خائین دەکاتە نیشتیمانی ئاڵا وێران دەکا بێڕێزی دەکا ئەم جەوی ترس و تۆقاندنە یەخی تێکۆشەرانی گرتووە یەخی نووسەرانی گرتووە نووسەران و هونەرمەندانی سلێمانی زۆر ئازا و بوێرن بەڵام لە ئەم فەوزایە دەترسێن بۆ ئەم فەوزایە سەری لە نێو کۆمەڵایەتیە سەری لە نێو کلتورە کلتور شچێنە کۆمەڵایەتی شچێنە کبریا شچێنە ئەم فەوزایە ئێڕهابی لەگەڵا هەر بە نمونە ترساندنی خەڵک بە کامێرا لە ژیانە تایبەتیەکانی ئەگەر لە هەر کوێی دنیا بێ دەبێت خەڵک لێی بێتە دەنگ لە سلێمانی بەداخەوە و لە بەشێکی تێگەیشتنی سیاسیانە لەم شارە تۆقاندن و ترساندن گەیشتۆتە حەدێک سیاسیە تێکۆشەرەکان لەناو حزبی خۆیان نتوانن قسە بکەن ئەم بابەتانە کە باس دەکەین بە قازانجی پارتی دیموکراتی کوردستان حکومەتی هەرێمی کوردستان باسی بکەین بەڕێی من هەر خراپەیەک لە کوردستان هەبێ هەمومان لێی بەرپرسین هەمومان لێی پەرپرسین بە کام تێگەیشتن بەوەی دەبێ ئێمە بین ئیجابیەکان پۆزەتیڤەکان ئەوانەی خۆیان زۆر پێ باشە بێن قسە بکەین من ئەگەر ئەمڕۆ بەشێک نەبم لەو زەبریە دەبێ بێم قسە بکەم ڕام هەبێ فەرمانبەرێک لە حکومەتی هەرێمی کوردستان لە سلێمانی لەناو پارێزگای سلێمانی لە دایرەکانی سلێمانی کە دژی ئەم واقعەیە زۆر ئیجابیە بۆ خۆی زۆر ڕقی لەم فەوزایە بەڵام قسە ناکە نایە ڕخنە بگری ئەمیش مەسئولە ئەمن پێم وایە لە کاری خراپ هەمومان مەسئولین یەک خراپەکان مەسئولن دوو ئەو باشانە مەسئولن کە بێدەنگن کە نانەوێت چاچی کەن ڕەوتی خراپ بە خەڵکی خراپ چا نابێت بە خەڵکی باش چا دەبێت هەر کاتێک خەڵکی باش حکومڕانی باش سیاسی باش قسەی نەکرد ئەمیش بەرپرسێتی دەکەوێتە سەر بەڵام دەبێ حزبە سیاسەکانی کوردستان لە سەقفێکی نیشتیمانیدا هەندێک بابەت حەڵکەن بەداخەوە ئێستا ڕێککەوتنی سیاسی لە بەربەستدایە ئیتفاقی ئەحزاب لە لەمپەردایە بۆیە دەبێت ئەحزاب زوو بێنە سەر خەت بە ئیتفاقێکی نیشتیمانیانە بێن ئەم مەشاکلانە حەڵکەن کە من پێم وایە مەشاکلی گەورە نین مەشاکلی گەورە نین بەو تێگەیشتنی کە ئەگەر کوردستانمان دەوێ ئەگەر نیشتیمانمان دەوێ ئەگەر حکومەتێکی باشمان دەوێ ئەگەر پەرلەمانێکی باشمان دەوێ فەرمون بام گرفتانە چارەسەر بکەین چێ خراپە پێی بڵێن خراپ چێ باشە پێی بڵێن باش خۆ لە هەڵبژاردنی ئەخیری عێراق خەڵکی کوردستان وەڵامی داوە بە حزبێکی گوت تۆ لە هەمیان باشتری بە حزبێکی گوت تۆ خراپی چونکە دوێنێ خراپ کارت کرد بۆیە ئەمڕۆ دەنگت نادەمێ بە حزبێکی گوت تۆ وەسەتی دەبێ خۆت چاکەی ئەم نمارەیە وەکو کوردانی باکوور دەڵێن لە کورسیەکانی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عراق پێمان دەڵێ کە گەلی کوردستان دەنجیدا باشە کەواتە دەبێ فئەی حکومڕان لە مڵاتە فئەی سیاسی لە مڵاتە بێ بە پێی تێگەیشتن لەو نمارەی هەڵبژاردنانە بێ ئیتفاقاتی سیاسی بکا و ئەم ئیتفاقانە حەدی بێ بە خراپ بڵێ خراپ و بە باش بڵێ باش بەڵێ بەڕێز سالار عوسمان لە نێو خۆپیشاندانەکاندا ئەگەر چاوێک بە ڕابردووی خۆپیشاندان و ناڕازایەتی لە هەرێمی کوردستانە بەخشێنینەوە لە چەند ساڵی ڕابردوودا کلتورێک لە نێو خۆپیشاندانەکانەوە دروست بووە تێکدان و سوتاندنە یعنی هێندە کۆن نییە زۆر تاسە دروست بووە یعنی چەند ساڵێکی کەمە ڕەنگە لە پەنجەکانی دەستێک تێنەپەڕێت ئەمە بۆ دروست بوو بۆ سەری هەڵدا لەوانێ من ببوورە لەگەر ڕای تۆ نەبم زۆر لە مێژە ئەمە لە سلێمانی هەیە بەداخەوە ئێمە مەرجی شاعیرێکی وەکو بەکر عەلیمان لەبەر چاوەکە لە خۆپیشاندان لە ساڵانی سەرەتای ڕاپەڕینەوە شەهید کرا کە داوای ڕەوای هەبوو بۆ کرێکاران بۆ برسیەکان ئێمە تەقەکردنمان هەیە لە شەهید لە عوسمانی قالە منەوەری شەهید کە پێمان دەڵێ کە زەهنیەتێک هەیە پێی دەگودرێت زەهنیەتی چەک و ترسان ئەم زەهنیەتی چەک و ترسانە لە هەر کوێ هەبێ لە هەر دەڤەرێک هەبێ لە هەر جوگرافیایەکی سیاسی هەبێ دەبێ ئێمەی ڕووناکبیران و ڕۆشنبیران و میدیاکاران مەحرومی بکەین بۆیە من پێم وایە ئەمە ئەمڕۆ نییە و دەبێ ڕووناکبیرانی سلێمانی قسە بکەن ڕێی دەرببڕن ڕێی دەرببڕن بۆ نیشتیمان نەک لە مەسلحەتی حزبێک و لە دژی حزبێک من پێم وایە ڕیساری نیشتیمانی ڕیسالەی کلتوری دەبێت کۆکەرەوە بێ ئەو سیاسیەی دەیەوێ کوردستان پارچە پارچەکە
ئەم کللتور سازی دەوێت کوردستان پارسە پارچەکە. او میدیاکاری دەوێت کوردستان پارچە پارچەکە هیچ فەرقی نییە لەگەڵ کەسێکە دەوێت تندڕۆی بڵاو کاتەوە. بۆ یە من پێم وایە لە قسەکانی منیش لە قسەکانی ئەوانی تریش ئەگەر واقعێکمان باس کرد لەستێمانی یا بەیانی واقعێکمان باس کرد لە شوێنێکی تر دەبێت بە ئاراستەی کۆکەرەوەی بێ هەر چنددە دەبێت. وەکو دەڵێن خاڵ لەسەر پیتەکاندانین بەڵام دوای خاڵ لەسەر پیتدانان دەبێت کۆکەرەوەی نیشتیمانی لە گوتارەکانمان هەبێت. بەڵێ بەڕێز سالار عوسمان چاودێری سیاسی لە هەولێر لەگەڵماندا بوو. سوپاس بۆ بەشداریکردنیەوە. زۆر سوپاس هەر هەبێت.